کابرا هاو بە رسول اللە فەرموو صلی اللە علیە وسلم متى الساعە؟ فەرمی جوابی نەدا، دوایی فەرمووی کوا پرسیارکەرەکە؟ ئەوی پرسیاری کرد قیامەت کەیە؟ فەرمی وە تامەی رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی اذا ضیعت الامانە فانتظر الساعە، ئەگەر ئەمانەت ضایع کرا چاوەڕێی قیامەت بە. کابرا عاقڵ بوو، زانی حەتمەن ڕسول اللە صلی اللە علیە وسلم مەبەستی ئەوە نییە من ئەم مۆبایلە بەم بە تۆ بڵێم بیگەیەنە بەوە یا هەڵیگرە بۆم دوایی بیخۆی، ئەوە ئەو ئەمانەتەی مەبەست نییە. فەرمی کیف اضاعتها یا رسول اللە، مەبەستت چییە لە ئیضاعەتی ئەمانەت ئەی رسول اللە صلی اللە علیە وسلم؟ فەرمی اذا وسد الامر الی غیر اهله، هەر کاتێک کار درایە دەست کەسێ کە شایستەی نەبوو، کە شیاوی نەبوو، ئەبەوەی تر ئەمانەت ضایع بێ و ئیتر گەندەڵی ڕۆیا و قیامەتیش بەرپا بێ. لە ئێستا هیچ سەردەمێک بەقەر ئەم سەردەمە سەردەمی ئیضاعەی ئەمانەت نییە. باشە ئێستا هەموو عالەم دراوەتە دەست کێ؟ دەست جەماعەتی دوورگەی بستین، هەمووی لە دەستی ئەوانە، ژیانی ئەو عالەمە هەمووی. ئەوانەی کە لەوێ مەلەفیان بڵاوە بێتەوە ئەبینی ئەوانەی کە بە حساب سەرداری ئەمینداران و وەلی ئەمرن سەریان بۆ ئەوان شەڕ کردووە لە دەوڵەتە ئیسلامیەکان و لە دەوڵەتە عەرەبیەکان. ئێ ئەمە شایستەی ئەوەیە ئەو ئەمانەتی میللەت و ئوممەتەی لە ژێر دەسا بێ وڵات بەرێ بەڕێوە کە کۆیلەی ئەوانەیە کە ئەوانەش پیسترینی بوونەوەرەکان دەرچوون لە عەبەدەی شەیاتین. بۆیە فەرمووی کە ئەمانەت ضایع کرا چاوەڕێی قیامەت بکە. وتی ئەمانەت ضایع بوون کامەیە؟ فەرمووی کار بدرێتە دەست کەسێک کە شایستەی نییە. ئەوەش بە چییە بێ؟ بە عاتیفە و بە تەعەسوب ئیشەکان بەو شێوە ئەڕوا بەڕێوە، پێوەری شەرع بەکار ناهێنرێ. بۆیە میللەتەکەش کە متمانەی خۆی ئەیا بە کەسانێک کە بە پێوەری شەرعەوە ناڕۆن بەڕێوە ئەبێ باجەکەی بدەن، چونکە خۆیان ئەمانەتی دین و دنیایان خستە دەستی کەسانێکەوە کە شایستەی نین، بۆیە ئەبێ باجەکەی بەن، ئەبێ بیخۆن بیچێژن. ئاو.